لە ناو بیناکە بوون. من ئەمەوێ بچمە لای ئەوان چونکە ئەڵێن. نحن ضد المحاصصة، نحن نلتزم بأوامر. داگیرکاری حیزبین، ئێمە بە فەرمانی سەید قائید سەید موقتەدا سەدر تا دوا قەترەی خوێنمان دژی دابیشکاری و تائیفیەت و ئێمە برایان و سوننە و شیعە و کورد و سابیە هەموومان پێکەوە بەرگری لە عێراق دەکەین. بسم الله الرحمن الرحیم. تلبية. بە ناوی خودا، وەک گوێگرتنێک بۆ داواکاری سەید موقتەدا سەدر کە وتی بە شێوازێکی ئاشتی بڕۆنە ژوورەوە، ئێمەش بەردەوامین دژی هەموو گەندەڵکارێکین، هەموو دابەشکارێکی حزبین. لە دەرگای تەشریعەوە هاتوونەتە ژوورەوە، 13 ساڵە گەندەڵی. هێزە ئەمنیەکان لەگەڵمانان، هێزە ئەمنیەکان لەگەڵمانان. القوات الأمنية هي ساعدتنا. هێزە ئەمنیەکان هاوکاریان کردوین، خۆیان ڕێگەیان پیشانداین بینە ناو پەرلەمانەوە. احنا ويانا قوات الأمنية. لەگەڵمانان هێزە ئەمنیەکان. خلينا ننقل الصورة اخوان العراق بنروح طلباتكم. بسم الله الرحمن الرحيم، الشكر بەناوی الأول خودا. جزيل سپاس القوات الأمنية البطلة. سپاس بۆ هێزە ئەمنیەکان کە هاوکاری گەلن. ئێمە لێرەوە دەڵێن دەبێت داواکاریەکانمان، دەبێت مافەکانمان بسەنینەوە کە ئەوانە چەندین ساڵە لە ئێمەیە سەندۆتەوە. هؤلاء حقراء الذين سرقوا. ئەوانەی کە خۆیان ناوناوەندان پەرلەمان و حکوومەت و ئەوانە. بڕۆمە ناو هۆڵی دانیشتنی پەرلەمانەوە، نذهب إلى قاعة. بەڵێ ئومێد، گەر دەتوانیت بچیتە نێو هۆڵی دانیشتنی پەرلەمان بۆ ئەوەی زانیاریمان هەبێ لەسەر پەرلەمانتاران، با بزانین پەرلەمانتارانی کورد یاخود پەرلەمانتارانی عێراق لە ئێستادا لە کوێی پەرلەمانە. من ئەمەوێت بچمە هۆڵی دانیشتنەکەوە. سعد، لقاعة الجلسات، سعد، سعد، لقاعة الجلسات، قاعة الجلسات، قاعة الجلسات. بەڵێ چیا، من ئێستا سەرەکەوم بۆ بەڵە بەڕزانەوەی کە بینیتان، پەیامنێری NRT ئومێد محەممەد لە نێو پەرلەمانی عراقەوە باسی لەوە کرد کە ئێستا بەشێک لە خۆپیشاندەران لە نێو بینای پەرلەماندان و پەرلەمان بەدەست خۆپیشاندەرانەوە و حاکم زاملی، سەرۆکی لیژنەی ئەمنی بینای پەرلەمانی عراق، باسی لەوە کرد کە گەلی عراق.